بەڕێزان لە تەوەرێکی تری بەرنامەی بەیانیت باش کوردستان لەسەر پشکنینەکان گفتوگۆ دەکەین جۆری پشکنینەکان ئەو پشکنینانە کامانەن کە دەبێت پێشەوە خۆتت بۆ ئامادە کردبێت یاخود نانت نەخواردبێت یاخود ئەو پشکنینانە چین کە زەروریەتەیان لە ماوەیەکە چەند جار دەبێت ئەو پشکنینانە ئەنجام بدرێن ئەو تەمەنانەی کە گونجاون لە چ تەمەنێکەوە دەتوانیت کە پشکنین بکەن بۆ ئەوەی کە بزانیت هەر نەقسێکت هەبێ یاخود کەمخوێنی بێ یاخود ڤیتامینەکان بێ یاخود هەر جۆرێکی تر بێت من گفتوگۆی زیاتر دەکەم لەگەڵ میوانەکەم ڕێبین عومەر پسپۆری بایۆکیمیستری لە ستۆدیۆی بەیانی باش کوردستان لەگەڵمانە و ڕوونکردنەوەی زیاتر لەسەر پشکنینەکان دەکەین دکتۆر بەخێر بیت سپاس سپاس دەکەم دکتۆر دەمێت سەبارەت هەر بە پشکنینەکان ئاوا با بڵێین ڕوونکردنەوەیەک لەسەر جۆری پشکنینەکان سەرەتا بین ئەو پشکنینانەی کە لە ئێستادا زۆر باوە دەکرێت بەڵێ پشکنینەکان ئەتوانین بە شێوەیەکی سەرەکی پۆلێنیان بکەین بۆ چەند گروپێک کۆمەڵە پشکنینمان هەیە بایۆکیمیستری ئەتوانی ئەوانش پۆلێن بکرێ بۆ بەشی کیمیایی و hormones لەگەڵ کۆمەڵە پشکنینی تر کە مایکرۆبایۆلۆجی و هەروەها وردتر ئەچێتە بابی molecular ەوە ئەوەی کە زیاتر شایعە و لە ئێستا ئەکرێ پشکنینە بایۆکیمیستریەکانە کە خەڵک ئەتوانم بڵێم وەکو checkup ی خۆی بەکاری ئەهێنێ ئەتی checkup ەکە شەش مانگ جارێک بێ یاخود ساڵی جارێک بێت. زۆر باشە کەواتە با بڵێین ئەو کەسەی کە دەیەوێت پشکنین بکات مەرجە ئەو کەسەی کە دەیەوێت پشکنینەکە ئەنجام بدات خۆی ئامادە کردبێت یاخود پێشەوە ئاگاداریەکی هۆشداریەکی پێ بدرێت کە نان نەخوا خۆی ئامادە بکات بۆ پشکنین. زۆر ڕاستە بەڵێ ڕاستی خۆ ئامادەکردن ئەساسی سەرەکی ئیشەکەیە چونکە زۆرێک لە پشکینەکان پێویستی بە خۆ ئامادەکردن هەیە بۆ نمونە گەر بەشەکان جیا بکەینەوە خۆی پشکینەکان لە ڕێی چەند بۆ نمونە لە ڕێی خوێنەوە ئەنجامدرێ لە ڕێگەی پیساییەوە لە ڕێگەی میزەوە ئەویش لە ڕێگەی میز spot urine مان هەیە کە ئەو دەقەیە میزە یاخود میزی 24 سەعاتی واتە نەخۆشەکە بێ 24 سەعات میز کۆبکاتەوە یاخود پشکنینمان هەیە لە ڕێگەی شلەکانی لەشەوە دراوەکانی تری لەشەوە کرێ پشکنینمان هەیە لە ڕێگەی هەناسەوە کرێ ئەمانە هەمووی ئەبێ خۆ ئامادەکاریکی باشی بۆ کردبێ بۆ نمونە پشکنینی کیمیایەکان زیاتر وا باشترە کە نەخۆشەکە لانی کەم هەشت بۆ دوانزە کاتژمێر نانی نەخوارد بێ و یاخود لانی کەم سێ ڕۆژ خۆی ئامادەکردێ بۆ پشکنین واتە خواردنێکی ڕێکی خواردبێ باش بەڵێ ئەمە چ جۆرێکیان کەواتە؟ ئەمە جۆری بایۆکیمیستریەکانە توانم بڵێم ئەو فاسانەی وەکو شەکرە چەوریەکانە function ەکانی جگەرە گورچیلەیە بە هەمان شێوە. هەر جۆرێکی چەوری بێ خۆ ئێمە چەند جارێک کە دکتۆر ئاماژە بەوە دەکات دەڵێت چەند جۆرێکی چەوریەکان بڕۆ ئەم پشکنینانە بۆ بکە کەواتە هەر جۆرێکیان بکات دەبێت ئەم ئامادەکاریەی کردبێت؟ خۆی لە ڕاستیا توانم بڵێم بۆ دوو جۆری چەوری زۆر پێویستە کە تۆ لانی کەم دوانزە کاتژمێر نانی نەخواردبێ و بۆ ماوەی سێ ڕۆژی خواردنێکی ڕێکی خواردبێ نەک خواردنێکی تایبەت هەیە مەسەلەن کوردەواری خۆمان خواردنی تایبەتمان هەیە کە زۆر چەورە پێشتر ئەگەر ئەوەمان خواردبێت کاریگەریی ڕاستەوخۆیە بێ لەسەر ئەنجامی پشکنینەکان بەڵام چەوریەکان جۆریکیان هەیە توانم بڵێم کاریگەریی ئەوتۆی نابێت لەسەری کاتە کاریگەری هەر هەیە بەڵام بە شێوەیەکی بەرچاو نابینرێ. زۆر باشە کەواتە با بڵێین ئەو پشکنینانەی کە دەکرێت زۆر کەس هەیە لە ئێستادا کە دەچێتە هەر تاقیگەیەک یاخود نەخۆشخانە دەڵێت من پشکنینی عامم گشتیم ئەنجام داوە ئەمە تا چەند ئەم پشکنینە هەیە واقعەت؟ بەڵێ لە ڕاستیا ناتوانین بڵێین پشکنینێک هەیە بە ناوی پشکنینی گشتی پشکنینی عام واتە بوونی نییە بوونی ناتوانین بڵێین شتێکی وا چونکە پشکنینەکان زۆر زۆرن ڕاستی ئەبێ پشکنینێ بکرێ بۆ پێویستی یاخود بۆ checkup ێکی خۆت پشکنینەکەی شەش مانگ جارێک یان ساڵی جارێک و یاخود پشکنینەکە تایبەتە بە کێشەیەک بۆ نمونە نەخۆشەکە کێشەیەکی هەیە پشکنینێکە تایبەت بە نەخۆشی بەڵام بە شێوەیەکی گشتی کە ئێستا ئەڵێم پشکنینی گشتی پشکنینە گشتیەکان لەوەی خۆی لەوا ببینێتەوانێک فاسی شەکرە بێت چەوریەکان بێت function ی فرمانەکانی گورچیلە و جگەر بێت بەڵام لەگەڵ ئەوەشە ئەبێت بۆ تەمەنەکان ئەو پشکنینە جیا بکرێتەوە بۆ نمونە کەسێکە بینین گەنجە یاری ئاسنەکات پێویستە کە ینی پێویستەکە چ جۆرە پشکنینێک بکات پێویستەکە function ی گورچیلەی یوریا و کراتینی ئاگای لێ بێت چونکە ئەو پرۆتینیکەی خوا یاخود بەهۆی ئەو یاریەوانەیە ئەتوانم بڵێم تەسیرێک کاتە سەر گورچیلی بۆیە بۆ ئەم جۆرە کەسانە ئەگە پشکنینێک بە ناوی پشکنینی گشتی ئەبێت زیاتر چاوی لەسەر ئەو پشکنینە بێ یاخود سەیرەکەی پیاوێکە تەمەنی سەر و 50 ساڵە سەر و 6 ساڵە کە بیەوێ پشکنینێک بکە بۆ checkup ێکی خۆی ئەو کاتە ئەبێت لەگەڵ کۆمەڵێک پشکنین کە شەکر و چەوریەکانە. پێویست دەکات کە پشکنینی پرۆستات بکە یاخود بۆ ئافرەتان ئەتوانم بڵێم لە ئێستایا ئەوەی کە ئەیبینین غودە پشکنینی غودە بۆ ئافرەتان زەرورە پشکنینی غودە کەواتە زیاتر لە چ تەمەنێکا دەتوانن بە تایبەت ئافرەتان کە وەک باسی دەکەین؟ لە گەنجیشا زۆرە کەواتە لە گەنجیشا ئەتوانێ پشکنینی غودە بکا تەمەنەکە تەحدید تەحدید نییە بەڵێ. زۆر باشە کەواتە پشکنینی جگەر با باس لە پشکنینی جگەر بکەین کە ئەمە زۆر باوە هاوڵاتی زۆر لێی دەترسێ دایم کە دەچێتە تاقیگە یان نەخۆشخانە زۆر لەسەر ئەوە شتەکە یەعنی ئیجبار دەکاتەوە کە پشکنینی جگەر ئەنجام بدات ئەو جۆرانە چین کە ئامادەکاریەکانی چین کە دەبێت بکرێت؟ پشکنینی جگەرە جگەر و ئامادەکاریەکانی پێویستە بزانین کەیسەکە چۆنە ئێستا بۆ نمونە ئەگەر کەیسێکمان هەبێت بەردەوام خواردنەوە کحولیەکان بەکاربێنێت بە تەئکید ئەبێت تەواو متابعەی جگەری بکات چونکە ویاخود ئەگەر عیلاجێکی زۆر بەکاربێنێ ئەبێ بەردەوام متابعەی جگەری بکات چونکە جگەر ئۆرگانێکە کە میتابۆلیزمی ئەو عیلاجانە و ئەو کحولی کە ئیخوات لە ڕوئەیات کاتە دایمە هیلاکە بۆ پشکنینی جگەر بەڵێ پێویستە ئەو کەسانی کە خواردنەوە کحولیەکان بەکارێنن یاخود بڕێک بەهۆی هەر نەخۆشیەکەوە بێ عیلاجێکی زۆر بەکارێنێ بەڵێ ئەو کەسانە ئەبێ. ئامادەکاریەکانی ئەم پشکنینە چین کە دەبێت بیکات؟ ئامادەکاریەکان ڕاستەکەی وەکو پشکینەکانی تر وا باشترە پشکینەکان توانین بڵێین وا باشترە بەیانیان بێت بۆچی وەکو لەبەرئەوەی کە لەشی مرۆڤ وەکو هەر تەنێکی تر بەرکەوتەی هەیە لەگەڵ سروشتا و توانای خۆگونجاندنی هەیە لەگەڵ کاتەکانە وا باشترە زۆربەی پشکنینەکان کە بەیانیان بێ بۆ ئەوی چکە لە کاتێکە کە مەسەلەن بەیانیان لەوەی کەسەکە سترێسی کەمتر بێ چزانم لە کاتی ڕۆژەکە هەواڵێکی ناخۆشی پێ بکە لەوەی کۆمەڵێک پشکنین هەبێت پەیوەندی بە جگەرەوە هەیە زۆرێک پەیوەندی توانین نابڵێن بە تایبەتی بە جگەرەوە بەڵام پشکنەکان توانین پۆلێنیان بکەین چونکە پۆلێنکردنی پشکنینەکان وەکو بڵێن بایۆکیمیستریەکان چونکە ئەو کەسەی کە ئەچێت بۆ شیکاری ئەنجامەیە لەوەیە دانە دانە پشکینەکانی بۆ ئاشنانە بێت کە چی بکە بەڵام بە شێوەیەکی گشتی توانین بڵێن پشکینە بایۆکیمیستریەکان بەو شێوەیە باشترە زۆر باشە جگەریش یەکێکە لەوانەی کە ئەچێتە قاڵبی زۆر باشە هەندێک کات کە کەسێک دێت بۆ پشکنین ئەمە لەوانەیە زۆربەمان بینیبێتمان دکتۆر پێشەوە چەند وەرزشێکی بۆ ئەنووسێت چەند وەرزشێک بکات دواتر ئەڵێت ئەوسا وەرەوە کە پشکنینەکەت بۆ ئەنجام دەدەین ئەمە بۆ چ جۆرە تۆمارکردنی نەخۆشییەکە یان بزانیت کە ئەو کەسە چ جۆرێکی هەیە؟ ڕاستە ڕاستی وەرزشکردن ئەتوانم بڵێم لەگەڵ پشکنەکانە ئەگۆڕێت چونکە کۆمەڵێک پشکنینمان هەیە بۆ نمونە ئێستا با باسی پشکنینێ بکەین growth hormone هۆرمۆنی گەشە ئەو کەسانی کە basal فەحسی growth hormone ەکەن واتە بە بێ وەرزشکردن نەتیجەیەکی هەیە کاتێک کە وەرزش ئەکات نسبەی growth hormone بەرزەبێتەوە کەواتە وەرزشکردن تەئسیرێکی سەرەکی هەیە لەسەر پشکنینێک کە ناوی growth hormone ە و دواتر دکتۆرە بەڕێزەکان لەوەیە بە مەبەستێک مەسەلەن وەرزش بە نەخۆشێ بکەن بۆ ئەوی بزان تا چەندێک function ی ئەو هۆرمۆنە ئیشەکات یاخود نا ئەمە بۆ نمونێکی بەسیت مەسەلەن لەسەر تەئسیری وەرزش لە پشکنینێکی تایبەتە و بە شێوەیەکی گشتیش بۆ نمونە چەوریەکان کاتێک کە وەرزش ئەکەیت بێگومان تاقە ئەسووتێنی چەوریش خۆی تاقەیە بەشێک لە چەوری ئەسوتێنی لە دوای وەرزشکردن ئەگەر پشکنینی چەوری بکرێت نسبەتەکەی توان بڵێم دابەزێ. زۆر باشە کەواتە با لە ئێستادا با زۆربەمان لەوانەیە تووشی ئەو حاڵەتەش بووبێتین ئەچیتە تاقیگەیەک پشکنینێک دەکەیت سیرەکەیت حاڵەتێک دەرەکەوێ یان پێت دەڵێ ئەڵێ حەزەکەی بۆ دڵنیابوونەوەی خۆت بچۆرە تاقیگەیەکی کەش کە چیتە تاقیگەکە سیرەکەی بەراوردیەک هەیە لە نێوان دەرچوونی پشت یان نەتیجەکە یاخود کە سیرەکەی جیاوازیەکی زۆر هەیە ڕاستە ئەمە بۆچی ئەم حاڵەتە ڕوو ئەیات هۆکارەکەی؟ بەداخەوە مەسەلەن خۆ حازرکردنە بۆ پشکنینەکە وەکو وتم پشکنینمان هەیە کە کەسەکە یەت بۆ تاقیگە پشکنینێک ئەنجامەدا پێویستە لە ڕێستا بێت واتە پێویستە لانی کەم چارەکێک بۆ نیو سەعات لە تاقیگە دانیشتبێت بۆی ڕێست وەربگرێت ئەو کاتە پشکینەکەی بۆ بکرێت ئایا لەو کاتە تا چەندێک ئەو خۆ ئامادەکردنی ئەنجام داوە. بە تایبەت ئەمە کام پشکنینانەن کە دەبێت خۆتت بۆ ئامادە کردبێ یان زۆربەی کات ڕووبەڕووی ئەم حاڵەتە ئەبیتەوە؟ پشکینە کیمیایەکان باسمان کرد کە پێویستە خۆ ئامادەکردنی بۆ بکرێت نان خواردن بێت یاخود هەنێک. پشکنینی کیمیایی هەیە کە تایبەتە پێویستە پێشتر بۆ نمونە ئەو کەسانەی کە کحول بەکارێنن بەکاریان نەهێنابێ ئەو کەسانەی کە وت وەکو وتمان خواردنێکی ڕێکی لە سێ ڕۆژا خواردنێکی ڕێکیان باشە خواردبێ باشە بەڵام پشکن لە ئێستادا کاک ڕێبین زیاتر لەبەروی بەرچاوڕوونیەکی زیاتر هەبێ بۆ خەڵک ڕاستە کە تۆ ئەڵێی پشکنینە کیمیایەکان بەڵام کام جۆرەی کام جۆرە پشکنینە پشکنینە کیمیایانەی کیمیایەکان؟ کە پێویست دەکات ئەو کەسە ئەم حاڵەتانەی کردبێ و ئامادەکاری کردبێ؟ پشکنینە کیمیایەکان زۆرن بەس توانین بە نموونە بۆ نموونە شەکرە، یوریا و کراتین کە بۆ function ی گورچیلەیە، چەورییەکانە، ئەنزایمەکانی جگەرە، هەروەها iron، ئەمانە توانین بیخەینە قاڵبی پشکنینە کیمیایەکانەوە. هۆرمۆنەکانیش ئەتوانین کە باس بکەین خۆ ئامادەکردن بۆ هۆرمۆنەکان، هۆرمۆنەکان زیاتر دەرمان تەسیریان تێ ئەکا. خواردنی عیلاج لێرە هۆرمۆنەکان ئەتوانین بڵێن خۆ ئامادەکردن بۆ پشکنینە هۆرمۆنەکان exercise وەرگرتنی عیلاج هەروەها تا چەندێک کەسەکە لە rest دایە چونکە هەنێک هۆرمۆنمان هەیە توانین بڵێن بۆ نمونە کۆرتیزۆڵ توانین ناو بندرێ بە stress hormone ینی ئەگەر ببینین کەسەکە کۆرتیزۆڵ واتە ئەو کەسی کە تووشی قەڵەوی و دابەزینی کێشە بێت ڕەبتی هەیە بەوەشەوە بەڵێ سەیرەکەین ئەگەر کەسەکە تووشی سترێسێک بێت یەکسەر شیکاری کۆرتیزۆڵەکەی ئەنجامەکەی بەرزەبێتەوە بێجگەلەوە شیکارە هۆرمۆنەکان زیاتر هەستیارترن، واتە توانم بڵێم لە کاتی بەیانیانە و لەگەڵ ئێواران یاخود شەوانە ئەنجامەکانیان جیاوازە. هەر بە نموونە باش بوو باسی کۆرتیسۆڵمان کرد کە خۆی لە بەیانیانە هەتا normal range ێکی هەیە لە ئێواران normal range ێکی تری هەیە. ئەمە ئەومان پێڵێ کە ئەم ئەمە پەیوەندی بە چیەوە هەیە؟ فسیۆلۆژی لەش وەکو پێم وتی لەش تەنێکە ڕووبەڕووی هەموو بەرکەوتەیەکە بێت لە ڕۆژە لەگەڵ time ی خەویشە ینی سێرەکەین کۆرتیسۆڵ بەیانیان کە لە خەو هەڵەسین بەرزترین ڕێژەی هەیە ئێواران و شەوان ئیتر بەرەو کەم بوونەوە چێ نسبەی کۆرتیسۆڵ بەڵام ئەگەر time ی خەومان پێچەوانە کردەوە واتە بە ڕۆژە خەوتین و بە شەوە بەخەبەر بووین تەسیرێکی کاتە سەر ئەنجامی ئەو شکارێک کەواتە time ی خەو وەرگرتنی شکاریەکە لە ڕۆژا یاخود لە شەوایە کاتی شکارەکە هەروەها ئەو فاکتەرانی کە لە دەر قەلەقی بێت هەر فاکتەرێک بێت هەر هەواڵێک بێت تەسیرەکاتە سەر شکارەکان. باسی جۆرە پشکنینێکی تر کە وتت لە ڕێگەی هەناسەوە ئەم نەخۆشیانە چین کە لەم ڕێگەیەوە دەستنیشان دەکرێت؟ نمونە بۆ نمونە ئەو نەخۆشیانەی کە لە ڕێگەی هەناسەوەیە ئێمە فەحسی H. pylori مان هەیە بە چەند ڕێگەیەک هەیە یەکێک لەو ڕێگانە لە ڕێگەی هەناسەوە بەکتریای مەعیدە تا بزانین ئایا ئەو بەکتریایە لە گەدا وجودی هەیە یانە تەبان ئەویش خۆ ئامادەکردنی هەیە ئەویش ئەبێت نانی نەخوارد بێ ئەبێ لایەنی کەم عیلاجی وەرنەگرت بێ عیلاجیش بە تایبەتی ئەنتیبایۆتیک عیلاجی وەرنەگرت چوار ڕۆژ عیلاجی وەرنەگرت بێ لایەنی کەم نانی نەخواردبێ fasting بێ وەکو پشکینەکانی کە وەکو خواردنیش یعنی خواردنەوە تەنها ئاوی بەکارهێنابێ خواردنەوە نەخواردنەوە قورسەکانی وەکو coffee و چاو ئەوانە خۆ ئامادەکردنەکەی بە خۆی ئامادە کردبەوە هەروەها بۆ پشکی. بەڕێزان بەردەوامی لا گفتوگۆکەمان سەبارەت بە جۆری پشکنینەکان و ئەنجامدانی پشکنینەکان و ئامادەکاری بۆ پشکنینەکان لەگەڵ میوانەکەم ڕێبین عومەر پسپۆڕی بایۆکیمیستری لە ستۆدیۆ لەگەڵم بەردەوام دەبێت و گفتوگۆی زیاتر دەکەین. کاک ڕێبین لەوەدا بووین کە باسمان لە جۆری ڤیتامینەکان دەکرد وتمان ئەگەر هەر کەسێک بیەوێت جۆری ڤیتامینەکانیش ئەنجام بدات ئایا ئەم لە ئێستادا دەکرێت پێشەوە هیچ علاجێکی بەکارهێنا بیان ئامادەکاری ئەم جۆری ڤیتامینەکان چۆن ئەگەر بیەوێت ڤیتامینەکان بە شێوەیەکی سەرەکی ئەگەر عیلاج بەکاربێنێ کەسەکە پێویستەکات مانگی عیلاجەکەی ڕابگرێ و کاتێ بێتەوە پشکنین بکات چونکە گەر عیلاجەکەی ڕانەگرێ واتە مەسەلەن تەقریبەن ڕۆژێک دوو ڕۆژ عیلاجەکەی ڕاگرت پێی بێتەوە پشکنینێک بکات بە تایبەتی ڤایتامین دی ئەو ئەنجامی کە دەرەچێت ئەنجامی ڕاست و دروستی نەخۆشەکە نییە ئەنجامەکە بە شێوەیەکی بەرچاو بەرز دەرەچێت و تەسیری عیلاجەکەیە لەسەر کەسەکە واتە وا باشترە ئەو کەسانی کە پشکنین بۆ ڤایتامینەکان ئەەکەن پێویستە لایەنی کەم مانگێک عیلاجی وەستان بێ هەموو ئەو کاتە جۆرەکانی؟ بەڵێ ئەو کاتە بێت پشکنینەکەی ئەنجام بەن بێجگە لە ڤایتامینەکان بۆ نمونە ڤایتامینەکانە یاخود ئاسنە کە لێسا نسبەی ئاسن لە female لە ئافرەتانە کەمترە ئەبێت ئەو عیلاجانەی کە ئەیخۆن بۆ بەرزکردنەوەی ئاسن بێ زینک بێ ڤایتامین بێ B12 بێ ئەمانە پێویستە بوەستێنرێ و دواتر ئینجا پشکنین ئەنجام زۆر بدرێت. باشە هەندێک کات لەوانەیە سام پرسیاری ئێمە پێچەوانەکەشی هەبێت بەڵێ. کاک ڕێبین زۆربەی کات کە چی بۆ لای دکتۆرێک پشکنینێکت بۆ نووسێت پێشەوە حەب بێت یاخود دەرزی بێ هەر عیلاجێک بۆت دەنووسێت ئەڵێ لە دوای ئەمە ئەنجا بچۆ پشکنین ئەنجام بدە. ئەمە پەیوەندی چییە؟ ئەمە چ جۆرێک پشکنینێک؟ بەڵێ ئەم پشکنیانە توان بڵێم زۆر تایبەتن. بۆ نمونە کەسەکە کێشەیەک لە هۆرمۆنێکیەتی یاخود لە gland ێکایە لە ڕژێنێکایە ئەو کاتێت عیلاجێکی ئاەتێ بۆ ئەوی ئەو ڕژێنە stimulate کە کە ئەو هۆرمۆنە دەربات وا لە ڕژێنەکە بکە هۆرمۆنەکە دەربات دواتر پشکنینەکەی بۆکە ئایا بزانە ئەو هۆرمۆنە دەردراوە یان نا ئەو کاتە لێرە ئەوەی بۆ دەرەکەوێت ئایا کێشە لە هۆرمۆنەکایە یاخود لە gland ەکایە واتە ئەتوانم بڵێین تاقیکردنەوەیکی ئەو گلە ئەو ڕژێنەیە کە هۆرمۆنەکە دەرەیە ئەو عیلاجانە توانم بڵێم بۆ ئەو مەبەسانە بەکارێت. ئەمە کەواتە زۆربەی کات لە کەسێکا ڕوئەدات کە دەچێت پشکنینەکە هیچی تیا دەرناچێ و بەردەوامیش هەست بە ماندوێتی یاخود شەکەتی یا نەخۆشیەک دەکا و لە دوای ئەمە ئەتوانێ ئەم پشکنینە ئەنجام بدات؟ بەڵێ یاخود بەو شێوەیە یاخود لە پشکنینەکە ئەبینێت بەشێک لە یەکێک لە پشکینەکانی abnormality یەک هەیە ناتەواویەک هەیە ئەو کاتە ئەبێ پزیشکە بەرزەکان ئەگەڕێن بزان ئەو ناتەواویە بەهۆی چیەوەیە عیلاجێکە درێتێ ئایا ئەو هۆرمۆنە یاخود ئەو ئەو پشکنی بۆ هۆرمۆنی کردووە چ gland ێک چ ڕژێنێک بەرپرسە لەو هۆرمۆنە ئەو ڕژێنە وا لەیەکە کە زیاتر دەربدرێت بە دەرزیەک بێ بە حەپێ بێ بە هەر شتێک بێت ئەو کاتە شکارەکە ئەنجامایەتوانێ ئایا بزانە کێشەکە لە ڕژێنەکە یاخود نەخێر هۆکاری تری هەیە. زۆر باشە کاک ڕێبین کەواتە ئەو پشکنینانە چین کە هاوڵاتی ئەگەر بیەوێت سەردانی دکتۆریش نەکا خۆی سەردانی تاقیگەکان بکات بیەوێ بۆ دڵنیابوونەوەی خۆی چەند مانگ جارێک یان بیزەبت دەتوانێت چەنێک یانی کاتی هەبێت بتوانێن پشکنینانە ئەنجام بدات؟ checkup زۆر گرنگە ئەتوانێت لە شش مانگە یاخود لە ساڵێکە هەموو ساڵێک یان هەموو شش مانگێک گەر بتوانێت checkup ی خۆی بکە واتە ساڵێک جارێ بۆ دووجار بەڵێ زۆر باش ئەگەر خۆی وا باشترە مەسەلەن کەسەکە سریەکی خۆی بزانێ ئایا لە عایلانێ نەخۆشی شەکرە هەیە ئایا لە عایلانێ نەخۆشی غودە هەیە ئەگەر هەبێ زیاتر focus کاتە سەر ئەو پشکنینانە ئەگەر نا بە شێوەیەکی گشتی توانین بڵێن پشکنینی شەکرە و function ەکانی گورچیلە و جگەر و چەوریەکان و لە خانمانەوە باشترە گەر غودەی تیابێ لەگەڵ پرۆلاکتین ئەگەر پیاوانیش کەوتبوونە تەمەنەوە پرۆستات زۆر باشە. زۆر باشە کاک ڕێبین هەندێک کات ئەو کەسێک زەرع ئەمە تا چەند پەیوەندی هەیە بە پشکنینەوە ئەمیش دەچێتە بواری پشکنینەوە هەندێک کات ئەو کەسە پێویستی بە زەرعێکە کە لێی وەربگیری ئەمە دەچێتە بواری پشکنینەوە؟ بەڵێ خۆی زەرعیش پشکنینێکە بەکتریۆلۆجی ئەوانەی کە ئیخساسیان لەو باش لەو وارە بەشی مایکرۆبایۆلۆجین ئەو ئیشەکەن پشکنینێکی هەستیارە و پێویستەکات زۆر بە شێوەیەکی تەندروست sample ەک نمونەکە وەربگیرێت ئەمە بەڵام ئەمیش سوتفاکە هەندێک کات دکتۆر پێ دەڵێ کە دەچیت ئەڵێت چەند ڕۆژە بێت عیلاجت بەکار نەهێناوە تەواوە کەواتە بە تایبەتی ئەنتیبایەتیک چونکە ئێمە بۆ ئەوانەی کە لە مایکرۆبایۆلۆجین ئیخساسیان زیاتر ئەوەیە بۆ بەکتریایەک، فەنگەسێک بۆ شتێک ئەگەڕێن، ئەو کاتە ئەگەر ئەنتیبایتیکی بەکارهێنابێت لەوەیە ئەنجامی پشکنینەکە بەو شێوەیە نەبێت کە چاوەڕوان کراوە و هەروەها پێویستە ئەو پشکنینانە بە شێوەیەکی زۆر تەندروست وەربگیرێت چونکە هەر پیسبوونێک لەو پشکنینە ڕووبا لە کاتی وەرگرتنە ئەتوانم بڵێم کاریگەریی خراپێکی بێ لەسەر ئەنجامی پشکنینەکە کە کۆمەڵێک لەوەیە بەکتریای بۆ بۆ دەربکەوێت لە ڕاستیا هی ئەو نەخۆشە نەبێت. زۆر باشە خڕۆکەکانی خوێن ئەمە چەند پەیوەندی هەیە کاک ڕێبین هەندێک کات دەڵێت دەچیت پشکنینی خڕۆکە سوورەکانی خوێن یاخود پشکنینەکانی خوێن بە تایبەت ئەو کەسانەی کە ئەمە نەبێتە هۆی ترساندنی هەم بینەران هەم هاوڵاتیان کە هەندێک کات بۆ پشکنین ئەنجام دەدەن بۆ ساغبوونەوە یاخود دڵنیابوونەوەیان لە نەخۆشیەکانی شێرپەنجە بە تایبەتی شێرپەنجەی با بڵێین خوێن زۆربەی ئەم کاتانە ئەمە تا چەند ئەم کەسە چۆنە بێ ئامادەکاری کردبێت یاخود خەستبوونەوەی خوێن هەند ئەو کەسەی کە جگەرە کێشە زۆر بە تایبەتی بەڵێ پشکنینەکانی خوێن بە تایبەتی ئێستا کە ئەکرێت زۆر باشە بۆ ئەوی بزاندرێت ئایا. وەکو سەرەتایەک ئایا ئەو کەسە شێرپەنجەی خوێنی هەیە یاخود نا و ئەو کەسانی کە زیاتر جگەرە کێشن یاخود نێرگەلە بەکارێنن ئەمانە بە شێوەیەکی بەرچاو خڕۆکەی سووریان بەرزە نسبەی خوێنیان زۆرە لەوەیە بێتاقەتی و ماندووبوونیان زیاتر پێوە دیار بێ لەوێ وا پێویست بکا کە خوێن ببەخشن یعنی نسبەی خوێنی بە جۆرێک بەرز بێتوانێ تووشی سەرێشە و ماندووبوونێکی زۆری بکە وا پێویست بکا کە خوێن ببەخشێ بێجگە لەو کەسانە هەروەها ئاماژەیەکە گەر کەسێک تووشی یەکێک لە نەخۆشیەکانی شێرپەنجەی خوێن بوو بێت لەو ڕێوەکو بیدایی یەک ئەتوانێت ئەوە ئەوە بزانێت لە ڕێگەی پشکنینێکی خوێنەوانێ مە هیچ پێویست بە ترس ناکا و کەسەکە یەکسەر بشڵەژێ یان بترسێت. نەخێر چونکە هەموو بەرزبوونەوەیەکی خوێن شەرت نییە شێرپەنجە بێ لەوەیە هۆکارێکی بەسیت بێت بە بۆیە ئێمە ئەڵێن ئەگەر ساڵی جارێ یاخود لە ساڵێکا دووجار بۆیە گەر حاڵتێکی وا هەبێ بە ئاسانترین شێوە توانین کۆنترۆڵ بکرێت. زۆر باشە ئەو کەسەی کە وەک باست کرد کە دەڵێی ئەمە بوو بە پرسیار لەلام کە سەرێشە بگرێت یان بتوانێت خوێن بات ئەو کەسە چەند مانگ جارێک دەتوانێت ئەو کەسە خوێن بات و تووشی هیچ حاڵەتێ نابێ مەترسی لەسەر ژیانی نابێت؟ ڕاستیەکەی پشکنینەکە بڕیارە لەسەرەوەی ئایا ئەم کەسە ئەتوانێت خوێن بات یاخود نا و چەند مانگ جارێک. بەپێی پشکنینەکە سەیر ئەکرێ ئەگەر نسبەی خڕۆکە سوورەکان و HB خوێنی بەرز بێت بەڵێ و کاتە ئەتوانێ ئەگەر نا ناتوانین مەسەلەن وای دابنین بڵێن هەموو سێ مانگ جارێک کەسێکە بێ خوێن بات. باشە کاک ڕێبین ئەو کەسەشی کێت خوێن ببەخشێت چەند جۆرێک پشکنینی بۆ دەکرێت سەرەتا پشکنینەکان و دواتر ئەو پشکنینانە چین کە بۆ کەسە دەکرێت بۆی دڵنیا ببنەوە کەم کەسە ئامادەیە بۆ ئەوەی کە خوێن ببەخشێ و خوێنەکەی وەربگیرێ و دابنرێت و دواتر کەسێکی تر وەری بگرێتەوە. خوێن بەخشین یەکەم بۆ کەسەکە کە یە خوێنە بەخشێ ئەبێ بزانی ئایا نسبەی خوێنی چەنە تۆ ئەبێت پشکنینێکی بۆ بکەی بۆی بزانیت پێویستە خوێن ببەخشێ یاخود نا چونکە ئەگەر پێویست نەبێ خوێن ببەخشێت و پاینتی خوێنی لێ وەربگری لەوەیە تووشی حاڵ تووشی حاڵ دیکتری بکات. ئەگەر پێویست بوو خوێنەکەی لێ وەرگیرا لە نەخۆشەکە ئەو کاتە ئەبێ کۆمەڵە شیکاری بۆ ئەو خوێنە بکرێت چونکە ئەگەر ئەو خوێنە بەکاربێتەوە بۆ کەسێکی تر شکارەکان بە تایبەتی و شکارانن کە نەخۆش کە پشکنینەکانی ڤایرۆساتە کە ئەمە لێرا زۆر گرنگە چونکە ئەو خوێنە کە ئەچێتە کەسێکی ترەوە لانی کەم ئەبێ پشکنینی ڤایرۆساتی بۆ کرابێت. زۆر باشە جۆری ڤایرۆسەکان ئەوانیش هەر لە ڕێی خوێنەوە وەردەگیرێ و دەستنیشان دەکرێت ئەوان چۆن ئەنجام دەدرێت؟ بەڵێ جۆری ڤایرۆسەکانیش لە ڕێگەی خوێنەوە بە تایبەتی ئەو ڤایرۆسانەی کە لەسەر جگەر ئیشەکەن hepatitis B virus HCV یان HIV ئەمانە کۆمەڵێک ڤایرۆسن پێویستە بۆ هەموو ئەو خوێنانە پشکنیان بۆ بکرێت کە بەکاریانەوە. زۆر باشە. زۆربەی کات کە ئەو کەسەی کە چیتە تاقیگەکە کە پشکنینی خوێنت بۆ دەکا خوێنت لێوەردەگرێت نیسبەیەکی مەیینی خوێن هەیە زۆربەی کات لەوانەیە ئەو حاڵەتەمان بینیبێت خەستیەکە یان وەکو مەیینێک وەکو پارچەیەک جگەری لێ زۆر سەیرە یعنی ئێمە زۆربەی کات لەوانەیە تووشی ئەم حاڵەتە بووبێتین ئەو کەسانەی کە تووشی ئەم حاڵەتە بن هۆکارەکەی چییە کاک ڕێبین؟ ڕاستەکەی هۆکاری زۆر هەیە لەسەر مەینی خوێن لەوەیە کێشەکە لە پلەی لێتیانە بێت یاخود هەر هۆکارێکی تری دەرەکی هۆکارێکی تری هەبێت وەکو فاکتەرەکان کە ئیشیان لەسەر مەینی خوێنە تا پشکنین نەکرێ ناتوانانی یەکسەر بڵێ مەسەلەن فلانە هۆکاری هەیە بەڵام کۆمەڵێک هۆکاری هەیە لەوانە platelet ن لەوانە فاکتەرەکانە کە لە ناوزەدای خوێنان ئەبێت ئەو پشکنینانە بکرێت بۆی بزانانی ئایا هۆکاری مەینی خوێنەکە چییە. زۆر باشە. بەڵێ سوپاس بۆ ڕێبین عومەر پسپۆڕی بایۆکیمیستری لە ستودیۆی بەیانیت باش کوردستان سەبارەت بە پشکنینەکان و ئەنجامدانی پشکنینەکان گفتوگۆمان کرد سوپاس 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 خۆشحاڵ بووم کە لێرەیت.